بسم اللە الرحمن الرحیم وبه نستعین ئەزیزانم لە حەڵقەی بیستەم یەکتر دەبینینەوە لە شەرحی البلاغة الميسرة. طبعا بابەتەکەمان وەکو باسم کرد لە حەڵقەی 18 و 19 بە تایبەتی لە 19 دا کاتی کە باسی ئوسلوبی ئینشاءمان کرد لە لاپەڕە الخبر والإنشاء لاپەڕە 42. باشە وەبیرتانەوە نییە لەبەرەی ماوەشی زۆری پێچوو ڕاوەستانێکی تێدا کەوت بەهۆی ڕەمەزاندا. جا باسی ئەومان کرد لە دوای خەبەر و ئینشا کە خەبەر و ئینشا بابەتێکی ئاسانە بەڵام لەگەرەوەشدا زۆر گرنگە کە باسیشمان کرد لە مەکتەبێشدا هەیە، یعنی حتا لە پۆلی 9 ئیشارەتی پێدرا، لە پۆلی 11 ئیشارەتی پێدرا، باشە لە پۆلی 10 ئیشارەتی پێدرا، لە پۆلی 12 زۆر گرنگە، یعنی حتا لە پۆلی 12 زۆر مهمە کە تۆ ئەو شعرێک دێتەوە نەسێک دێتەوە تو بزانی ئوسلوبەکەی ئینشائیە یان خەبەڕیە. باشە لە لای مەش زۆر گرنگە، یعنی ئەوە لە مەکتەبێ مادەم گرنگ بی لە مەکتەبێ عادەتەن شتی ئاسانتر دێتەوە نیوە مامۆستا ئەحمەد، یعنی لێرە بەڕاستی گرنگترە ئەولاترە من نەسە کرد دەدەمێ مەسەلەن ئاەتە حەدیسە شعرە ڕستەکی ئاساییە دەبی بزانێت و ئوسلوبەکە ئینشایی یان خەبەری. ئەو بابەتانەی ئوسلوبی ئینشایی تێدا بوو، پرسیارکردنە، ئەمرکردنە، ئیستیفهامە، تەمەنیە، ئیلا ئاخیری ئەوانەی تێدا بوو، ئەوە دەڵێی ئینشاییە. ئەمما ئەگەر خەبەرێک بوو قابل بوو لە بۆی کە برین کاکە صادقیان کاذبە، ئەوە لذاتی طبعا کە باسمان کرد ئەوە دەڵێن کاکە چییە؟ ئەوە خەبەرە. زۆر چاک. ئێستا دێینە سەر لاپەڕە 44. بابەتەکەمان بابەتە چی؟ گرینگە لەگەرم بن. لۆیە ئەو ڕۆکە شتێکی جیاواز هەیە کە ئەویش لە لای ڤیدیۆکەوە لە لایەکیدا مامۆستا ئەحمەد نووسینەکەمان لە بۆ دادەنێ و شەرحی کە دامان نایە لەسەر بابەتی فەصل و وەصل. باشە لۆیە لەگەڵ نووسینەکەی کە لێرە لە پێشمە لەگەڵ من بن، باشە ورد بن ئینشاءاللە. بابەتەکە قورس نییە بەس بابەتێکی زۆر گرنگە و قوڵە، بەڵام ئەمە زۆر زۆر بە قوڵی شەرح ناکەین لەبەرئەوەی بەخۆی مستەوایەکە مبتەدیە. باشە یا الله. الفصل والوصل. طبعا فصل وشە لە ڕوویشەوە فصل یعنی چی؟ فصل یعنی لێکجیاکردنەوە. لێمە مەسەن فصولی سەنەمان هەیە نییە؟ فصولی سەنە یعنی چی؟ وەرزەکان. وەرزەکان لۆ پێ دێن فصل لەبەرەوەی با بڵێین ئەوە کەشوهوای لێک جیا دەکاتەوە، وێندە سادە و گەرمە و ئیلا ئاخری. فصل بە فصل ئەمە زۆرەوەی دەزانین تەڵەبە کاتی کە چی دەکرێ؟ فصل دەکرێت لە مەکتەبی نییە؟ وی لە مەکتەبی جیا دەکرێتەوە. فصل فصلی دیراسیمان هەیە یعنی صف. فصل یعنی صف. لۆ وێتم مثلا بۆ نەدەم صەفی چارم، صەفی چار فەرقەکەی لە بین لەگەر فەرقی لەگەر چێ صەفی پێنج، ئەها وەنیە لێک جیا کرایتەوە بەهۆی تەمەنەوە بەهۆی ئەو ئاستەوە دەکاتەوە فەصل. لۆ پێ دەڵێن الفصل الدراسي یعنی الصف. باشە ئەوە فەصلی دیراسی، فەصل لە بۆ وەرزەکان، فەصل لە بۆ کتێب. ناو کتێبەکاندا مەسەن دەڵێم فەصلون، ئەها لە بابەتی مەتنی ئەبو شجاعی زۆر تەتان نییە؟ هەروەی دەکردێ گۆ فەصلون المياه التي يجوز بها منيا تطهير أربعة مياه سبعة مياه عفوا، وثم المياه على أربعة أقسام ونيا فصل إلى آخره. دكواتا كذا فصل يعني أو موضوع لقى موضوع كدي فصل ليك جا دكواتا اللي درين فصل كدين فصل ليرة دا دو جملة ليك جدا هو معناه لغوية كي ولا تشندر بكار كدلين فصل يعني واوي لقل بكارنا فصل دلين كاكا واوي يقزر بلي در لقري بكارنا واوي لقى بكارنا. كدلين وصل، والوصل ضد الفصل، وصل كدن ضد فصله. لۆیە مەسەلەن حتا پێگەیشتنی خۆشەویستان و ئەزیزان لە زمانی عەرەبی و لە شعردا پێ دەڵێن چێ؟ ویسال، وەنیە؟ مثلا کە دەڵێ کەیفە السەبیل إلى وصالك دلني مثلا، وەنیە؟ وصلك مثلا وصل عكسكي شاعر عادة لەگەڵ خۆشەویستەکەی بە هەجر، یعنی عکسەکەی هەجر بەکار دێ، وصلك وهەجر، وصلی تو پێگەیشتن بە تو، هەجری تو، پشلێتکردن لە تو، دوورکەوتنەوە لە تو، دەکەواتە وەصل. ویساڵ پێگەیشتنە. باشە طبعا وەصلەکەش حەسرەن بە واوە. باشە بنووسە حەسرەن یان ئێستا تەمشای کتێبەکەت کرد لاپەڕە 44 دا کە دەڵێ الوصل عطف جملة على جملة بالواو. بالواوەکەی بکە ناو کەوانەی بنووسە حەسرەن. حەسرەن لە حەڵقەی 17 و 18 خینمانە. حەسرەن یعنی چ؟ یعنی تەنها بە واو. ئاگدار بە فەصل و وەصل، وەصلەکە کە دەکرێ تەنها بە واو دەکرێ و کە فەصلیش دەکرێ یعنی واوی تێدا نییە. باشە لەبرێمە عەتفمان هەیە بە پیتی دیکە، یعنی ئێستا مەسەلەن عەتفمان هەیە بە چەند پیتی مامۆستا ئەحمەد تۆ ئەوەندەی کە بزانی لەبیرت بی. واو لەلایەک چی کەمان هەیە؟ ئەو جەماعەتی عەتفی کە دوو جوملەی لەسەر یەک عەتف کەی پێکیانەوە بەستێنی. ها؟ فامان هەیە چیکە؟ یعنی ئێ چیکە؟ ثم ونیە؟ واو فاء ثم إلى آخره. چەند پیتی کەشمان هەیە وەکو ئەو ئەم و ونیە بەل و لاکن و حتا و إلى آخره. ئەو کەلیماتە نشمان هەیە لەبەر دەبنە دوو بەش بەخۆی تقریبا 11 پیتی حرف عطفمان هەیە. باشە على أية حال نۆنە زیاتر مەشهورەکەی سێ بە شەش. بەڵام ئێستا ئەوەی کەمە پێویستمان لێرە بەس واوە، بەس واو حەسرن. والفصل تمشای نووسینەکەمان بکەن لێرەدا کە نووسری تێمان ئەوەلەن تەمهید و تەحدید المەفهومین. لێرە دێین ئەوە شەرحەکەیە ئەوەی کە سۆر کرایە. باشە ئەها لێرە کە دەبینن ئەوە سۆرە الفصل والوصل، ئەوە لە کتێبەکەیدا هەیە الفصل والوصل. دي درس هذا الباب يعد أو شرحه هذا الباب يعد من أدق وأهم أبواب علم المعاني في البلاغة العربية. أو باب لجرينترين لورترين باب تكاني علمي معانية لبلاغة عربية. هو المعيار الدقيق الذي يظهر الذوق البلاغي. يعني أقدار بدلتي معيار، معيار يعني سيش تكشتش بيدا بيوري ونيا؟ مثلا كو مثلا كيلومان هي تو أوي بيدا بيوري لتر تو مثلا آي بيدا بيوري شلماني ونيا؟ دەرێ معیارەکە لە بۆ چ؟ لە بۆ ذەوقی بەلاغی ئینسانەکی پێ پێوی. یعنی ئەتوو بۆ بزانم وڵی کە ئەتوو ذەوقی بەلاغیت باشە، کە ئەتوو ذەوقی بەلاغیت باشە، ئێ بە چ بزانم ذەوقی بەلاغیت باشە؟ لە فەصل وەصلی دەزانین. ئەوها یعنی بەلاغەتی من بە فەصل وەصل، قیاس دەکەی؟ بەڵێ، وەرد لە بۆی مهمتر. بل عد حد البلاغة. حد البلاغة دەزانین یعنی چی؟ حد الشيء هي تعريفه. حد الشيء تعريفه. لا مو علومي بل علومي شرعي دلين كدلين حدكي يعني سنوركي ما بس ما في تعريفكيتي باشا. لكن عبد القادر الجيلاني درس معرفة در البلاغة هي معرفة الفصل والوصل. باشا زانيني بلاغة بزانيني فصل ووصلة. يعني حتى يسأل نصكش ده ليش إيضاح كيدي يسري. قلتي تان بلاغة قلتي أنا كاك والله زانيني فصل ووصلة. يعني بزانم بلاغة لو يكون كنت له موضوعي أو بزاني تذوقي بلاغي باشا نزاني، كمك ببلاغي خود دابسو. نارم بإيماني خود ببلاغي خود دابسو. زور تاكا. البلاغة هي معرفة الفصل والوصل كما قلت لها. ما السبب؟ هو كارتيا. ضليل لأن تحديد متى تفصل ومتى توصل يتطلب ت. يعني تو بزاني كان جنيه فصل لك، كان جنيه وصل لك تي، بيوصل بتي. إحاطة بالنحو. يعني تو دبي ت، نحو بزاني. يعني تو يعني كابرا هي هي زاري هيش أنه نحو تنجيش ونيا؟ هيش نحو نازاين تيا. أو كسب يعني ذكر برين أو بلاغة تيجيشتيا؟ بتايبتيج لبلاغة دا علمي معاني، ها؟ نعم، أبداً. ببيتان دي لسرتا كان يصح حلقة كان قلت ما كاكا علمي معاني دخيني نحو خيندي بي. ببينا خيندني نحو بلاني كم متنشو شي أجرمي ني بي والله مع علمي معاني دخينم. قرز بي زور قرز بي لابد. باشا. أو دبي أتو إحاطة بنحو كلمة نحو تيجيش بي. ذوق في ترتيب الجمل. يعني كانت جملة الددمة، جملة الددمة بطواني ترتيبي كي. بذوق بطواني ترتيبي كي. إدراك دقيق لمعاني الكلام وسياقاته. يعني تبزاني أو كلمة أو جملة لو سياقي داليرة بكاري ديني. واو كي لك بكار ديني يعني بكار نايني. أها. أو كان جنيه بيدقي كابرا كما لا بلاي أو بابلين، برز بوبي تو. يعني مثلا تيجيشتني باش بي. باشا تيجيشتني باش بي. ذوقي تاك بي. شرني كابرا هي تيجيشتني باشا. ذوقي عربي هي. هیچ. و یعنی لۆ هەم زۆر جارم برادری وا هەبووە پێم گوتی کاکە ئەو جملەیە گوتیتی غەڵەتە. گوتم چی غەڵەتە؟ دەرێ نازانم، بەس دەزانم غەڵەتە. بزەبت قسەکەش ڕاستە غەڵەتە، بەس نازانی لۆ غەڵەتە، ئەوە چی پێ دەرێن؟ ئەوە ذەوقی هەیە. ئەو ذەوقەکی نەحوی هەیە، نەوە ذەوقەکی لغەوی هەیە یا ذەوقەکی بەلاغی هەیە. ئاها زۆر چاکە. دەکەواتە قال الدكتور عبد العزيز الحربي ليك لمحاضرات كان كصاحبي هرو كتابه بس محاضرة الفصل والوصل من مواطن البلاغة الدقيقة التي لا تكتسب إلا بكثرة التمرين والاطلاع. دەڵێ ئیلا بە زۆر خوێندنەوە، بە زۆر ئیطلاع کردن، بە تەمرین کردن ئەوجا پێی دەگەی. لأنهما من دقائق علم المعاني لا يعرفها إلا من أوتي ذوقا وملكة. کەس دەرێ لە بەرەوەی لێکەکە لە بابەتە وردەکانی علمی معانی کەسێک تێی ناگا ئیلا کابرا مەلەکەی هەبی، یعنی ذەوقەکی بەلاغی هەبی. باشە مامۆستا من یعنی وەڵایە تو دەی ئەوەی تو دەیدی زۆر قورسە دەزانی؟ باشە قورسە بە ڕەئی تو؟ زۆر قورسە؟ جارێ نەچوینە نایە بابەتەکە نا مەسەلەکە یان بابەتێکی ئەوها کە دەڵێن وەڵای دەبی بە تەمرین و شتی وا. من دەبام دەمەوێت نموونەکتان بۆ بینمەوە لە بۆ هەموو ئەوانەی کە بابەتێک لە بابەتەکان قورس دەبینن، بۆ نمونە قسەکردن بە عەڕەبی و تەطبیقکردنی قەواعیدی نەحو تێیدا، قسەکردن بە ئینگلیزی تەطبیقکردنی گرامەر تێیدا، وەنیە؟ قسەکردن بە با بڵێن وەکو قسەکردن، وەروەها تەجوید، وەروەها ئەو بابەتانەی دی. ئایا مستحیلە ئەو شتانە؟ تەنها پێویستی بە تەمرین هەیە برای عەزیزم. یعنی ئێستاکە بۆ نمونە بە ئەوانەی کە بە زۆربەی ئەوانەی کە گەیشتیتنە بەلاغەوانە تەجویدیان ڕەتداوە نییە؟ بە زۆربەی وا تەجویدیان خیندە. باش تخوا جار وایە ئاەتەکم لە بۆ برێ کۆمەر ئەحکامی تێدابی. ماشە ئاەتەکم لە بۆ برێ، هەر ئاەتەکم لە بۆ برێ هەندێک ئەحکامی تێدابی. باشە؟ فمن يعمل مثقال ذرة باشە تەمشا. فمن يعمل مثقال ذرة خيرا يره. باشە پێشتر چەندمان غەڵەت دەکرا تا ئەوەندەمان دەگوت؟ ها؟ دەمەک ئیدغامان لەبیر دەکرد، دەمەک ئیخفایەکەمان لەبیر دەکرد، دەمەک ینی با بڵێن سیفات و مەخارجی پیتەکەمان بە جوای دەرنەدەبڕی وایە؟ کورە کاکە بەزەبت کاکە ئەمن مامۆستا ئەو چییە؟ ئەو پیتە مەخرەجی ئەوێ سیفەتی ئەوێ لە بگاتەوە پیتەش ئەو حکومە دروست دەبی. ئەو من قبل أن يأتي أحدكم الموت. ها من قبل أو من أو إخ أوكي وني إخفاء قبل أو أوكي أي إدغام ها إخفاء قلقلة إدغام بيز قال الصفات ما مص أو أنا هم كومض مواضع بس بس فير بين بيساكا دتوان تو آياتك دخيني وكل زار وقصي عربي خمان آسايدك حديث الشيخيني وبتجويد نات زارت إلو ئەو هەموو مەوزوع کە خینمان مەد و ئیدغام و ئیخفا و نازانم چی و چی و چی و چی إلى آخره لە مەخارج الصفات چی لێ هات؟ کاتێک کە تخوا قورئان دەخینەوە دەرێ یەک دەقە تخوا بزانم ئیدغام چییە؟ ها؟ ئیخفا چییە؟ نا. لە چییە؟ لە زۆر تەمرینکردنە. تۆ ئەوەندە قورئان خوێندیتەوە پێویست ناکە بچیەوە سەر نەزەریەکەی. ئەزیزەکەم ئەوەش ئەوهایە. یعنی ئێستا کە من کە قەواعد دەخینین بەلاغە دەخینین باوەڕ بکە ئەتو زۆر تەمرینی لەسەر بکە بە خۆت تەطبیقی دەکەی بێ ئەوەی بزانی. یعنی تۆ قەواعدانە کە دەیخینی زۆر شتێکی چاکە، زۆر شت چاکە، بەس زۆر تەمرین لەسەرکردنی. لۆ ئێستا کە بۆ نمونە یەکە چۆچی من کە قسان دەکەم ناڵم هیچ غەڵەت ناکەم، بەڵام کە قسان دەکەم دەڵم جا المعلم و نارم جا المعلمە معلم و لۆ دەزانم بە ذەوقەن، یعنی هەر بۆی لێهاتە طبع بۆ جا المعلمون ئەو جا المعلمونە نارم جا المعلمینە. بەزان فاعلە بە واو نونە مەسەلەن. ئەو بە چ؟ بە زۆر قسەکردن و بە زۆر تەمرینکردن و زۆر قەواعد گوتنەوەکە و زۆر قەواعد خوێندنەکە. فکر لێ ناکەیەوە. بەس پێشتر فکرم لێ دەکردەوە، بەس ئێستا فکر لێ ناکەمەوە. جار وایە قسەم کردی بە سەریعی دایکمە بەرێ تەمشام کرد، ڕاو کە بزانم هیچ غەڵەت نییە، تەمشا دەکەم غەڵەتشم نییە. مەگەر کو ئینسانە یعنی غەڵەتە دەکا بە تەمای چی؟ دەکەواتە ئەوە لە نەتیجەوە دروست دەبێت. ڕەجان لێ شتەکەی بە قورس وەرمەگرن. باشە. العبارة، لا كاد كاتك دلين العبارة يعني زيادة عبارة ناو كتابك ومتنك نساتر. العبارة الوصل عطف جملة على جملة بالواو والفصل ترك العطف. ياره دري وصل كدن عطف كدن يا عطف قلت معني يعني يكون مثلا درم مثلا محمد وأحمد هاتن محمدو بواوك أو عطفة. عطف باشە پێکبەستنەوەیە دوو جوملە بە واوی طبعا لێرە دێن دوو جوملە بەس ئێستا نمونەی تێدا هی کەلیمەیە ئاگادار بن ئێ و هەرچی فەصلەکەی ترك العطف عطفی تێدانی واوی تێدانی والسلام. بابين سر شرح الوصل أن تربط جملة تامة المعنى بجملة أخرى تامة المعنى بواسطة الواو. جملة تواو معناها كي تواو بواو بيجان بصر. والفصل أن تأتي بالجملة الثانية مستقلة دون عطف. مستقل يعني بجدابي جملة جدابي كبكرة حتى بتنياج بخندرته أي تبدأ وكأنها جملة جديدة. دس بدك كأنما جملة شنو لماذا بالواو تحديدا؟ لو أما بزرين كاك حصرا بالواو بوابي لو. دري لأن الواو هي حرف العطف الحيادي. حيادي زي يعني وشي حيادي يعني مثلا دمتم الله درم أو دلم أو منطقة حيادية. منطقة حيادية أويكها دەکەوتە بینی دوو منطقە دوو منطقەی جیاواز. باشە ئەوە پێی دەڵێن حیادی. جار وایە شخصی وا هەیە حیادیە یان قەرار هەیە حیادی یعنی چێ؟ یعنی نە لای ئەو لا دەگری نە لای ئەو لا دەگری. ئەو پێی دەڵێن شخصەکی حیادیە ئەها و قەرارێکی حیادیە کە هیچ طرفگیری ناکە. لا تفيد ترتيبا ولا سببية. نا لبو ترتيبه نا لبو سببه. يعني مثلا فاء واو لبو ترتيبه أنا ئێستا ئەگە برێم دخل أحمد فأحمد دخل أحمد فمحمد. چێ پێش چێ هاتیە؟ دخل أحمد فمحمد. أحمد صلى صلى پێش محمد هاتیە بێ فام دانا بەس مدەیان زۆر بینیە. ئەگەم ما بڵێم دخل أحمد ثم محمد دووبارە تەرتیبیان نا بەڵام چییە؟ وەختیان زۆر تەواو. ئەمما مەسەن جار وایە لە بۆ سەبەبیە. مثلا دێم نمونەی زۆر لە مەکتەبی دێم وقعت فانكسرت قدمي. وقعت كوتم فانكسرت قدمي. قاتم شکا بەهۆی بەربوونەوە کە قاتم شکانە دەکات سەبەبی شی کردەوە. ئەمما واو ئەو بابەتەی دەکا ئەها لێ لذلك يكون استخدامها أكثر دقة من الفاء وثم ولكن إلى آخره. لهر يقل حرف عطف كان ك زيادة دبي بدقيقتره أو معنانين كفاء وأنا هيتا أو فاء ثم وأنا ديها. قاعدة جرين. العطف بالواو لا يكون إلا مع وجود مشاركة بين الجملتين في شيء. دريكاتك واو بكار ديني لبين جو جملة ده دبي يعني بابل مشاركة كبي لتسا لمعناه. يعني تو مثلا كواوك بكار دينم دبي تبي معناه دبي مشاركة بيانا بله. دو لسياق ده دكري دو جملة لسياق ده يعني لدلالة ده بەڵام معنای دیکەش هەیە ئاگادار بە. ئێستا مەسەلەن مغایەرەمان هەیە دێنە سەرن لە نمونەکانی دیکە. باشە دەکەواتە واو بەکاردێنم دەبی دوو جوملەکە ئەو ڕەبتیان تێدا پێوە پێکەوە هەبی مشارەکە کەبی لە بینی دوو جوملەکە. با بینە سەر شەرحی فەقەرەی ئیضاح. یعنی ئێستا من هەتا ئێرە هاتم ئاگادار بە لە ئەوەکەیدا لە مەتنەکەیدا کە دێتن دەرەوە يجب الفصل بين الجملتين لێرەی خەتی لێرە لۆ دێمە سەر ئیضاحەکەی خوارێ. لەبری ئیضاحەکەی خوارێ دێ جارێ هێشتاکە فەصل و وەصلی شی دەکاتەوە. باشە دينا شرح فقرة الإيضاح من كتاب البلاغة الميسرة ورنا سر خواري. طلع الفصل والوصل بتسدس بيدك الفصل والوصل إيه طلع جوهر. باشا طلع الفصل والوصل جوهر في تي أو تي عقدة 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 كاميانة عقد. فرمو طبعا ليرة حركة من النسي ومزاني ليرة النسي ومزاني أنتي اختبار رقم. باشا عقد يعني تي عقد يعني دايبري كاكا تو نا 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 نازاني ليش ناقر من نازاني انسان دزاني كلو نازاني عقد يعني ملوانكا ضليتي ضلي دري وصل فصل جوهر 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 نقبل يعني ناخيشتك نا جوهر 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 يعني تي جوهرة تو حساب من كاب افرد كملوان كشي لبركا ايري تي تي تدا تي بيوي ناوندك عادة ها جوهرش بيوي نيا ملوانك اوهام لي ما كانما نازان يعني نازان افرد ملوانك لبركا عادة ناوندك اشتا بيوي ايه نا نا جوهر اخو خشرني اشتا زور بقيمتي بي. باشە شتێکی تێ پێوەیە باشە دەڵێ چییە دەرێ ئەوە فەصل وەصل جەوهەرە جەوهەرەکە لە شوێن دەر لە عقدی علمی معانی یعنی ئەگەرە تو بۆن منە علمی معانی ملوانکەک بی جەوهەر و شتە مهمەکەی ناوەڕاستی چییە فەصل وەصلەکەی باشە بزانە بە چی شفاندیە باشە حساب کە خەناوکە ها ئەوە ئەوە خەناوکە کەنیە ئەلێرە شتەکی پێوەیە دەرێ ئەوە ئەوە فەصل وەصلەکەی ئه فقد سئل بعضهم فقد سئل بعضهم يعني هەندێکیان پرسیاریان لێکرا کێنەوانە کە پرسیاریان لێکرا؟ بەلاغیەکان بالذاتیش والله اعلم ابو علی الفارسیە ابو علی فارسی کە تەڵەبەی ابن درەی دوانەیە کابرایەکی لغوی زیرەکە زۆر پرسیار لێکرا گوتی کاکە مەل بەلاغە گوتیان ئەرێ بەلاغە چیە؟ فقال معرفة الفصل والوصل. حتا دەرێم جاحظی لە بەیان و تەبیندا باسی ئەوەی کردێ. باشە یعنی دەرێ بەلە گوتیان بەلاغە چیە؟ گوتی وەڵا بەلاغە فصل وەصلە. باشە وقال عبد القاهر عبد القاهر شيخ گەورە إنه لا يكمل إحراز الفضيلة فيه أحد إلا چه؟ عفوا آفرم لإحراز الفضيلة فيه أحد إلا كمل لسائر معاني البلاغة. يعني سي طبعا ليرة خطة لبن لإحراز بدأ إحراز وشي إحراز لكتابة كده باشا إحراز يعني نيل يعني تي نيل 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 نيلوجي بالرباني نيل يعني بدا سنان إحراز يعني بدا سنان يعني زين شو أنا شو زين برو إحراز بوي بري وأنا تمشي طبعا دزان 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 جو إحراز وستم برين بدا سنان بوت نيل خوان نيل يعني أوي كشم كله قرص بو والله إيش ما كر أو أنا دائما تمشي طبعا ذيك أنا أدري أحرز في مر مثلا هذا أحرز هدفا يعني نال هدفا باشا. الفضيلة اللي ربها معناها البراعة والتمييز دي والتميز باشا. البراعة يعني لزانين تميز يعني تميز كابرا professional تميز يعني كابرا دیار بی لەناو وەزعیدا و جیاواز بی باشە. دەڵێت دەرێین و لا يكمل لإحراز الفضيلة دەرێ ناکرێ کابرا بەدەست بینی چێ بەراعەت و تەمەیوز بەدەست بینی فيه لچه؟ فيه أو ها لبوشي لقرأته تأكيد بلاغة دميانية أقول بعد ما أقول فيها وينية؟ فيه آه لو موضوعي لو علمي ده باشا أحد إلا كمل لسائر معاني البلاغة يعني كابراك ما بس بي أويتيا يعني كاتك دلئة أو دزاني تو بلاغة أو كان كجزاني باشا إلا كمل لسائر معاني البلاغة سائر بابتك كان معاني بلاغة تيدقى يعني فصل وصل عفريم وللبلاغيين لبو بلاغي كانش هذا بابين السر أوي كلير الشرح كمان هي الشرح التفصيلي. هذا التمهيد يبين أن الفصل والوصل ليس مجرد باب صغير تنها باب قدرياتي بتشوقنيا لبلاغي بل هو من جواهر علم المعاني بلاغيا وتفسيريا لجوهر كان علم معاني عبارة كم كدلي الجوهر في عقد علم المعاني شي ما كردوه باشا أو شي مكرديتو بيجناك أو تانا بو بخينمو باسي لؤلؤ أو كان دكا لآلي لآلي سيا لآلي هر جمعي لآلي أو شيء نسيتم لآلي ليرة أي كما أن العقد يتكون من لآلي جوهر بالضبط عفوا. فإن الفصل والوصل أشبه بأجمل لؤلؤة في هذا العلم باشا. طبعا هو دەڵێ وال تێدەگەین لە قسەی زانایەکان کە بەرزترین دەرگا لە علمی معانیدا چییە؟ فصل وەصلە. ئەگەر بێت و ئەو بزانی ئەتوچێ فتحت له أبواب الإلهام والذوق كابرا بابي إلهام اشتكى لبود إلهام وكوها تشبيه نبي بكو وحي لبود ونيا إلهامش أو فكراني كلبود تيجيشنوانا وذوقا. عبارة دوما البلاغة معرفة الفصل والفصل كأنما بهما شوى درهيس تعريفة بلغتريان نديتوا هذا. من أقوال البلغاء المتقدمين الذين لم يجدوا تعريفا أبلغ من هذا. دەڵێ ئەوانە تەعریفەکی باشتریان بەلیغتریان نەدیتەوە لە بۆ فەصل وەصل ئەوە نەبی لۆیە گۆتیان کاکە ئەوێ عیبارەی سێم کە دەرێ لا يكمل إحراز الفضيلة ئەوە بە هەمان شێوە دەڵێ کاکە هەر کەسێک ضبطی فەصل وەصل بکا فقد استوفى جوهر البلاغة كلها. باشە كلها لأنه يكون قد فهم المعنى. دەرێ ئەگەر هەموو بەلاغەی تێگەیشتە لە بەرەوەی مەعنا تێدەگا سیاق تێدەگا تقدیم و تأخير وظائف جملەیە یعنی وەظیفەی جملەکەیە باشەیشی زۆر. أثر السياق في التركيب. أثر السياق في التركيب يعني چێ؟ يعني كسياق لە تەرکیبدا لە جملە تەرکیب یعنی مەبەستمان پێی جملەی ئاگادار بە. باشە دەکەواتە یعنی تو دەڵێ کاتی وەصف فەصل تێگەیشتی ئەوانە تێگەیشتی. باشە بینە متابعەی نەسەکەی بکەین بەروی دەمانەوە ئێرە تەواو کەین. دەڵێ وللبلاغيين لا سيما الأوائل. دەڵێ لە بۆ بەلاغیەکان بە تایبەتی چێ؟ ئەوائل ولا سيما يعني بە تایبەتی ئەوائلەکان ئەوانەی کەونەکان و سەرەتاکان في مواطن الوصل كلام يهتز له الوجدان. وجدان يعني چه؟ يعني ناخ لە بۆی دەهەژێ. ئەوە قسە ئەوەندە جوانیان. وتطرب له النفوس. نفس لە بۆی چ بێ؟ طرب تووشی طرب دەبی. طرب دەزانین چی؟ الله ئەوە طربە. کورەوە چی ئەو شتە جوانە؟ ئەبە جدیەوە یعنی ئەوە طربە. حتى طرب بەسێ کابرای گۆرانی لێت دا. ئەها ئەو هادەکە مەسەلەن. ونیە؟ ئەو طربە. طرب حتى بە هەڵپەرچێ دەگوترێ طرب. شتە کە جۆش و خرۆشت داتێ. کورت و مختصر. شعر دەخینتەوە. حتى جار وانسان يعني تشبيه نبي كاتو قرآن دخينه هذا الله الله أوتي ونيا أوش زورك للطرب زورك بلام تشبيه نبي ما الطرب لبو قرآن بكار ناين لبو شعري بكار دين لبو شتي ديكا وقراني وشتانا بكار دي. آها باشا. وتطرب له النفوس لما فيه من إظهار أسرار العربية. لبروي تيتي ده ديار خصني أسرار زمان عربي تدي وإبراز محاسنها ودقائقها وإشراقاتها. طبعا بابين نمونة شي بينينو سور ما نقول نمونة شي برينو يا بيا الله. مثال في الوصل. طبعا أو نمونة كسلنا الشاشة ليتانو ديارة أو نمونة شي بسيطة زارة ببسيطي هنات موا شي بسيط منيتو لوي موضوعەکەی تێبگەین. باشە جارێ ناچینە سەر قوڵی بابەتەکەی. نمونەکمانیاتۆ ئاەتی پێنجی سوورەتی بەقەرە و پێنجی سوورەتی لوقمان تقریبا یەک ئاەتن. دەفەرمێت أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. ئەو ئاەتی سوورەت پێنجی بەقەرە و سوورەت پێنجی لوقمان سبحان الله یەکشتە. ئەو ها دەڵێ. باشە تەمشای وأولئك بکە. دیقەتی چ بدە؟ وأولئك هم المفلحون. تەمشاتی ئاەتەکەی دیکەش مکە لە بۆ بکە تخوا سوورەتی ئاەتی 179 سوورەتی ئەعراف دەڵێت چێ؟ دەفەرمێت چێ؟ أولئك كالأنعام بل هم أضل. ئێ لە دوای دەڵێت چێ؟ دەفەرمێت چێ؟ دەفەرمێ أولئك هم الغافلون. ئەرێ چی نەقسە؟ چی فەرقە مامۆستا ئەحمەد؟ ها ئەو دوو ئاەتە؟ ئاها بەداخەوە کە نایبینیەوە واوەکەی نەقسە برام. هەر بە ئەحمد گوێم لێ ڕابگرە دەزانی. ئێستا أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بەس لێ دەفەرمێت أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. چیان فەرق بوو؟ واوەکە نەبوو. دەکەواتە هی یەکەم چییە؟ وەصلە یان فەصلە؟ وەصلە. لەبەرەوەی چی تێدایە؟ واوی تێدایە وەصلە. ئەدی هی دووەمیان؟ فەصلە. لۆ؟ لەبەرەوەی واوی تێدا نییە. ئادەکرا برێم تەمشاکە. ئەلێرە مهمە. ئەها ئەمە هەموو بەزمەی دەکەین زانی بۆ چییە؟ دەکرێ برێم أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون. دەکرێ یان ناکرێ؟ لۆ دەکرێ لۆ ناکرێ؟ ئەگەر یعنی ئەگەر دەکرێ و دەبی وابی لۆ، ئەگەر ناکرێ لۆ. ئەگەر بکرێ دەبی فاریزەی دانێ. ئەگەر بکرێ دەبی فاریزەی دانێ، فاریزە لە قورئان دادەنێ. باشە. ئێستا ئاەتەکەی دی أولئك كالأنعام بل هم أضل. ئادەکرا برێم وأولئك هم الغافلون. والله مو لۆ لە زمانی عەرەبی کابراوی عەرەبی تێدەگا دەری لۆ چ عەیبی تێگە بری؟ مەسەلەن با برێم بێ قسەشی ئاسایش بی، وەنیە؟ أولئك كالأنعام بل هم أضل وأولئك هم الغافلون. وەڵای مامۆستا هیچ غەڵەتەش تێدا نابینم بەس لۆ قورئانەوە هاتیە. کوڕە قورئان ئەوەندە دەقیقە پیت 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 پیتە تۆ زارواز دەوی بینە تو جوملە پیت چ پیتە چی بەکار هینایە. دەڵێ لە ئاەت یەکەم دوو خەبەڕن متغایرن متغایر چیە ها خەبەرانی متغایرانی دوو خەبەڕی جودان بەڵام هەردووکیان خەبەڕن ئوسلوبیان یەکە لێ دەڵێ چی ئولایکە علی هدى من ربهم ئەوانە چن لەسەر هودەی ڕێڕاستی خودان وەنیە دووبارە ئەوەکەی دیش خەبەڕیان نە خەبەرەکە یەکەم نییە. ئاها ئەوەن بەس پێم برێ خەبەڕیان نە دووبارە و ئولایکە هم المفلحون هەر ئەوانیشن سەرفرازن خەبەرە أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون هەردووشیان خەبەرە بەڵام هەرچەنێ خەبەر نییە جیایە باشە و مەسەن بڵێم چ ئۆنس ئەحمەد ئەوە چ پێ دەڵێن کتێبەکان هاتن نو کارەباش بڕە دوو خەبەر بوون نییە دوو خەبەری متەغایر بوون نییە کتێبەکان هاتن و کارەبا بڕا و کارەباش بڕا مەسەرەن بەو جۆرێ بەڵام تەمشای ئەوە بکە تەمان ئێستا لەوانەیە هێشتا تەواو تێم نەگەن مشکلە نییە دێن کەنجێ فەصل دەکەی کەی وجه وصل دەکرێت ئەو کات تێم دەگەن بە جوانی أولئك كالأنعام بل هم أضل. لۆ لێرە وای بەکارینە أولئك هم الغافلون. لۆ لێرە دەڵێت الجملة الثانية بمثابة التفسير والبيان. جملەی دووەم فەرقی هەیە لەگەر جملەی باشە لۆ ئەوانەوە چی ئەنعامن ئەنعام دەزانانی یان چونیە یان یان زۆر دەڵێ ئەوانە وەکو ئاژەڵ وان وەکو ئەنعام وان باشە بل هم ئەضل ئەوانە وە حاشا هەندێک ئینسان هەیە حاشا پەرژینەکی قەیم بی لەو ڕووی جەماعەت و بینەران و بیسەران وەکو ئاژەڵ وان یان کەمترن لە ئاژەڵ لۆ ها لۆ أولئك هم الغافلون چونکە ئەوانە چن غافلن ئەگە واوەکەی بینابایە کە ئەنەما سیفەتەکی کەی دەداتە پاڵێ فەرقی هەیە یعنی ئەها تێگەیشت ئێستا یعنی ئێستا لەو لای دەڵێ ئەوانە مثلا لایەتەکە أولئك على هدى من ربهم هدى من ربهم وأولئك هم المفلحون. ڕێ ڕاستیان گرتیە سەر وەروا سەرفرازیشن. وەکوا دوو سیفەتیان درایتە پاڵ دوو سەرفرازی دوو سەرکەوتن دوو ئەوە دوو بەخشش. بەڵام لێرەدا سەبەب ڕوون دەکاتەوە نەک ئەوەی برێ کاکەوانە دەرێ حەیوانن کاکەوانە ئاگان لە خۆی نییە. نا نا دویان نادەین. ئەوانە حاشا وەکو ئاژەڵ وانیان کەمترن لەبەرەوەی غافلن. أولئك هم الغافلون. لۆی غافلن ئاگایان لە خۆیان نییە. وەچی حەیوانی دوو لە ڕۆژانە بێ عەقڵن. دووەم تەفسیری یەکەمە لۆێ واوی بەکار نینە. سبحان الله زۆر عجیبە. لێرە دێینە سەر طبعا دێینە سەر ئەوەی یعنی تقریبا ئەوەی دەکەین وەختمان کەم ما بەس ئەوەندەی شی دەکەمەوە تەواو کۆتای پێدەینم لە برۆی کۆتای پێدێ و دێین کەنجینێ فەصل و وەصل دەکرێن. وضوابط هذا الباب كثيرة. دەرێ چەند دقە ڕۆیشتە بەخۆی؟ باشە عیبی نییە هەر ئەوەندەی چاو. وضوابط هذا الباب كثيرة. ضوابط يعني چی؟ يعني ئەوەی کە ڕێکشێخە. يعني كنجني فصل كذا كذا دي كثيرة. ومعرفة المتكلم بقوانين النحو هو التي هي التي عفوا تضبط له الإصابة في مقصده. ضلي أو كسورة قلت معنا أو كي وزان متكلم أو كسي قسان دكا معرفي أو زانيني أو بقوانين نحو بقانون كانوا يا ساكان نحو هي التي تضبط له الإصابة في مقصده. ئەوە وای لە بۆ دەکات چ دەکا؟ ئیسابە، ئیسابە یعنی چ؟ پێکان. مەقسەدیش ئەمەش دەرێن مەقسەد، مەقسەد مۆ نەبوو یعنی هەدەفەکەی. ئەوە هەدەفەکەی لە بۆ دە پێکچوو لە بۆی زەبت دەکا. باشە دەبێت و نەحو بزانی. وكذلك تحري الدقة في اختيار الكلام المناسب. باشە وەروەهاتی با بڵێن تحري یعنی چی؟ لێوربوونەوە. ها کابرا مثلا متحرین. هەندێک کابرا متحریان لێکۆڵەوەرێ، لێکۆڵەرەوە. ئەوەی کە لێکۆڵینەوە دەکا. باشە؟ متحرد دەکاتە تحری دیقە بکەیت دەبی زۆر بە لە دووردی و بی في اختيار الكلام المناسب لە هەڵبژاردنی قسەی مناسبدا والوقف المناسب وهەروەها چێ تحري الدقة في اختيار الكلام المناسب والوقف المناسب وهەروەها لە شوێنی ڕاوەستانی مناسب والحرف المناسب وهەروەها تحري الدقة بکەی لە چێ لە اختیاری قسەی مناسب لە اختیاری وەستانی مناسب و لە اختیارکردنی حرفی مناسب. ئایا واوەکە بەکاردێنی یان نا یان پیتیکە بەکاردێنی باشە إلى آخره. ئەلێرەدا لۆیە دەبێت و لێرەدا وەکو لە شەرحەکەی داهاتیە دەبێت و دەبیت دەر بە عشوایی نازانی دەبێ بەڵکو بە ذەوق دەبی لۆیە دەبی یەکەمین خاڵ چ بکەی؟ ئیتقان النحو کە لە شەرحەکەیدا هەیە دەبی چ بزانی؟ نحو. دوو فهم المقام. مقامی مقامەکەی بزانین بزانی ئەلێرە ئەوە باسەکە مەوزوع چییە؟ ئێستا دوو ئاەتم هینایە لە ناوێن دەرێ قلەگەر بەخۆی تیدا بۆ قلێکی کەم هینایەوە سبحان الله یەکدەم لە دیاری بووم دەم بۆ باشە لۆ بەجێرێ قانونەکان بی ئەوەی ئەمن لێرە دەیرم ئەو دەبی واوەکەی تێدا نەبی ئەو لۆ تیدایتی وەرە سچی زۆر جوانە لە حەڵقەی دادیدی ان شاء الله تەماشای دەکەین. ئێ باشە لۆ دەبێت لە لە ئەوەکەی وەزعەکەی تێبگەی خەبەریە ئینشائیە ئوسلوبەکەی توكيد چی اختيار الحرف المناسب وهذا دەبێ حرفێکی مناسبیش بەکاربین. لۆیە دەڵێ لێرەدا چێ دەڵێ النحو في هذا الباب. نحو لەو بابەیدا لە فەصل وەصلیدا غایەتە یان ئەداتە؟ دەی تەمشاد نەکردێ دەی غایەتە یان ئەداتە؟ ئەگەر نەبی نابی دەبتە غایە. ئەگەر نەبی نابی نا بەهۆی ئەوە دەزانین ئەداتە. وەنیە ئەم خۆی غایەکە معنایەکێ ئەمن معنایەکی جوان بەیان بکەم بەس ناتوانم ئەو معنایە بەیان بکەم ئیلا بە چ نەبووی ئیلا بە نەحوەکەی نەبی. باشە لۆیە دەڵێ چێ لۆیە فقدر النحو في هذا الباب ليس غاية غاية بل أداة لفهم التركيب الصحيح. بەڵکو ئەداتەکە لە بۆ چێ تێگەیشتنی تركيب و جملەی ڕاست. قد يحسن المتكلم صنع الجمل. دەکرێت جار وایە متكلم جملەی بەڕاستی دروست بکە لكنه يضع الواو حيث لا ينبغي. بەڵام جار وایە واو دادەنێت شوێنێک کە حيث لا ينبغي يعني لا ينبغي وضع الواو. پێویست ناکە لا يحتاج. پێویست ناکە. فيفسد المعنى وهو لا يشعر. معناه تێک دەدا کە هەستیش پێ ناکە. لذلك النحو هو بوابة هذا الباب. بوابة هذا الباب. دوێ دەڵێ نحو چییە؟ دەرگای ئەو دەرگایە. بەوابە و باب فەرقی چییە؟ بەوابە گچکەترە. ئێ باب گەورەترە. والعكس صحيح. عادة بوابة عادة والله أعلم دەرگای گەورەترە لە باب. باشە فەرقی کێشیان هەیە بەڵام المهم عادة ما وهاي بەکاردێنین. والله تعالى أعلى وأعلم. ما لێرە دەینە سەر کۆتایی ئەو حەڵقەیەمان ئینشاءڵڵا دەرسی دادێ دێین ئاەتەچکی زۆر زۆر خۆشمان هەیە دێین شیرەکەینەوە و جە دواتر دێینە سەر مەواضعەکان کەنجینێ کە فەصل و وەصل دەکرێت ئینشاءڵڵا تعالى. تاکو حەڵقەی 21 بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ. Oh.